دوای وی بریاری انجمنی وزیرانی عراق بوقر بوکرنوی با شخوراکی هاولاتیان با 25,000 دینار بو هر هاولاتی اکچو بواری جیب جیب کرنوا لیساد جماریگ ده هاولاتیان اشکرای دکن بریکارکن با بیانوی جورا و جورا و کمتر لو برپاریان پیادن بریو بری لقی سرچی خوراکی کرکوکی جرای دگینید هر بریکاری کمتر لو 25,000 دینار با هاولاتی بداد روبروی لیفرسینوس زادان دبیتوا داواش لا هاولاتیان دکاد لو جورا حالتانا ئاگاداریان کنو. دوای حکومتی عراق بڕیاری دا لابری قەرەبوویی بەشە خۆراکی هاوڵاتیان بڕی 25,000 دیناری عراقی بەر هاوڵاتیەک بدرێت. لێستادا بەشێک لە بریکارەکانی شاری کەرکووک بە بیانوی جۆراوجۆر کەمتر لەو 25,000 دینارە دەدەنە هاوڵاتیان. ئێمە شەش کەسن. شەش کەسن. چەندێک تان وەرگرت؟ ئێمە نەفەری 25,000 مان وەرگرت فەقەت 1,000 دیناریان لێ بڕین. بەڵێ بەڵێ. یکی هزار نرمان داو بله یکی هزار یعنی بری وزارت کار او جانه و چند نفر حود نفر این بدم به هر حودی چند سات و حبتا و پینچ هزار مالی هزار دینار هزار دینار بله و چند نفر چهار نفری چند دامان سات هزار مالی گده بس با ایک پین سات نایلی بره مثلا هیا هر بو خوی وک هدیه کیش 250 بگرن 500 بگرن تو اما ده بلام اجباری نیه مثلا اجباری نیه او اجازه برای تو پاره وره گری مثلا من گونی یکم گرتو تو لبان قال کدی ته نای زحام بو اگر نقص شی هبیت او لسر من اکی برای بری لقی سرچی خوراچی کرکوچی جرای دگینت بری دیاری کردنی او 25,000 به پی بریاری انجمنی وزیران او هیچ بریکار یک بوینی لو بر کمتر بدات به حوالاتیان تاکید دکاتو او بریکارانه سزا ددرین گربتو کمتر لو 25,000 دابش بکن داواش لە هاوڵاتیان دەکات لە کاتی بوونی ئەو حاڵەتە ئاگاداریان بکەنەوە بە پێی بڕیاری ئەنجومی وەزیران و بە پێی فەرمانی وزاری و بە پێی فەرمانی جەنابی پارێزگار و بە پێی ئەو بڕەپارەیە کە دیاری کراوە بۆ هاوڵاتیان 25,000 دینارە بێ کەم و بێ زیاد بۆ هەر کەسێک بۆ هەر نەفەرێک و هیچ بڕیارێک نییە بریکار بتوانێت 250 دیناریش یک فلزێک کەمتر بدا لە 200 لە 25,000 بە هیچ جۆرێ بریکار ناتوانێت هیچ مەبلەغێک وەربگرێ بۆی نیە و داوامان لە هاوڵاتیانی بە شەرەفی شاری خۆشەویستی کەرکووک هەیە ڕێگە نەدەن بە هیچ بریکارێک لە بڕە 25,000 کەمتر وەربگرن و داواکەین لە هاوڵاتیان بە زووترین کات ئەگەر حاڵەتی وا ڕوویدا پەیوەندی بە لقی تەمویینی کەرکووکەوە بکەن یان بە تایبەتی پەیوەندی بە فەرمانگەی چاودێری بازرگانی و دارایی کەرکووک بکەن لە بەرامبەر فەوتانی بەشەخۆراکی مانگانەی هاوڵاتیان حکومەتی عراق بڕیاری دا هەر هاوڵاتیەک بە بڕی 25,000 دینار قەرەبوو بکرێتەوە لە دوای دەستپێکردنی دابەشکردنی ئەو بڕەپارەیەش بە وتەی هاوڵاتیان بەشێک لە بریکارەکان کەمتر لە 25,000 دیناریان پێدەدەن هەڵکەوتازیز کەناڵی ئاسمانی کەرکووک هەندێک لە دانیشتوانی گەڕەکانی کەرکووک بە تایبەتی گەڕەکەکانی ڕاپەڕینی 1 و 2 داوای جێبەجێکردنی پرۆژەی خزمەتگوزاری دەکەن و ئاماژە بە کەڵەکەبوونی خۆڵ و خاشاک لەسەر شەقام و کۆڵانەکانیان دەکەن و داوای چارەسەرکردنی دەکەن لای خۆیەوە بەڕێوەبەری شارەوانی کەرکووک ڕایگەیاند لە بەرنامەیاندایە لە بودجەی ئەم ساڵدا چەند پرۆژەیەکی خزمەتگوزاری لە گەڕەکی ڕاپەڕین بخەنە بواری جێبەجێکردنەوە وتیشی بە مەبەستی پاکردنەوەی خۆڵ و خاشاکیش تیمەکانی پاکردنەوەیان بۆ دەنێری دانیشتوانی گەڕەکانی ڕاپەڕینی 1 و 2 شاری کەرکووک گرفتی کەمی خزمەتگوزاریان هەیە و خۆیان دەڵێن تا ئێستا نەتوانراوە لە بەشێکی زۆری کۆڵانەکان سەرەتاییترین پرۆژەیان پێبگات دانیشتوانی گەڕەکی ڕاپەڕینی 2 بە تایبەتی ئاماژە بۆەوە ئەکەن لە دوای پرۆسەی ئازادیەوە تا ئێستا هیچ پرۆژەیەکی خزمەتگوزاری بە گەڕەکەیان نەگەیشتووە و لە کەشێکی نەگونجاودا ژیان بەسەر دەبەن ئەم گەڕەکە ڕاپەڕینی 2ە ئەکەوێتە لە کوی جوگرافی ئەکەوێتە بین دو سایدەکەی عسکەری و 16 ئاب ئەو گەڕەکە بەڕاستی وەک ئێمە ئاوارەین لە دوای پرۆسە هاتینە ئەو گەڕەکە حتا ئیسا لەم گەڕەکە یعنی هیچ نەکراوە لایەنی خزمەتگوزاری بەڕاستی ئێمە بەڕاستی دەستخۆشی لە کاک نەژمێت دینەکەین دشۆن دەستی دیارە لەم شارە بەڕاستی بەس نازانم ئەو گەڕەکەی ئێمە بۆ نەکراوە ئەگەر بێ ئەم گەڕەکەمان بۆ قیرتاو بکە مستەوسفمان نییە مناڵێکمان نەخۆشەکەی خۆمان زەختمان بەرز دەبێ مستەوسف گەلێ دوورە ناتوانین بڕۆین ئیترم جادەمان بۆ قیرتاو کە سەیارەیەکمان بۆ تەرخان کاهین بەلەدیە و زبڵمان بۆ فڕێدەوە بە قورئانە لێی لە چۆڵەوانی دانیشتووینە زەلامان لە ماڵدا نانشێچن بۆ ئەو دەشتا لێ دڵمان تەقی توش حالە نەفسیاتین یەکی ڕاپەڕینی 2 لە ناحیەی خزمەتگوزاریەوە
بهيت شوية خدمت جزاري من بهمو شوية يعني صفر لناين همو خدمت جزاري كوا شوار دورة من همو خدمت جزاري تيا كراوا يا ما بيبشين هنا نرجع ده معناه نري معناه نبان معناه أم بطلع أنا شيء كتاي استمع وتو هيش خدمت جزاري شو بونها تو هذا جيجي مستوصف معناه جيجي حديقة معناه جيجي مكتب مكتب من تارا دي باشا لبرو مكتبة تازة من بو كراوة تو تازة كراوة تو بس وكو هيك خدمت خدمت گزاری جعدوبان مانیا بروبری شاروانی کرکوک اجرونی کرده و گره چی راپرین چکا لگرکا فراوانکانی شارکو ناتوانن لماوی چی کم دا چشه کمی خدمت گزاری تیا دا چار سرب کن بلنشی دا لبودزی هم سال دا چن پروژیگ لو گرکا بخن برنامه کارکانی آنوا گره چی قادسیه طبیعی قادسیه زور گوره قادسیه کو قادسیه دو اما اما دو ساله سه ساله پروژه من هي سالانه پروژه من استشوا پروژه من له قادسیه رانه واستاوین له قادسیه بلهم قادسیه له بروی گرککان زور زور گورن شارعکان جادکان برینن له برو رنگ او پاره کترخانه کری بشنک من اوی که بتوانم سالانه پروژه چان بو دانیم سالان پروژه چان بو کم به پی موافقه مجلس محافظه که هر گرچک پاره بو ترخانه کن پاره ریجه یک ترخانه کری بو او گرکانه و ایما درست یکین بمانه همو قادسیه تواکین بساله قطعا ناتوانین بمانه با دو سال رنگ زحمت بی بلام ایما مستمرین لخزمت گزاری بو او گرکیا و به همون شوی خزمتی آنکین و کاری جوانی تیه های استش کارکین لو گرکیا ایما استه یکیک لجاده سری چکانیان تازه اکین و قیر اکین سبارت بکلکبونی خول و خاشاکش بروبری شاروانی و تی گرتی مکانی شاروانی سردانی گرکانیان نکرد او آگاداریان بکنو تا و کوراستخو تی مکانی پاکرنویان بوب نیرن اما تلفونکان من کراو تو با مسیج کن بوب نیرن با تلفونکم بوب کن بلین اما فلان گرچین دو روز سه روز هفته که نهاتون لماوی نالیم ساعت که بلام لماوی عینا روز بیان او تی مکان من بگن آبی حتی هریب گرن بیان گرچی راپرینی چه کلو گرکانی لدوی پروسه ازادی و اجماری چی زوری آورکان تیای دانشتجه بونو با اوتی خوشان لیستا دا با کمی پروژه خدمتگزاری و دوچاری گرفت بونتو داوکارن لبودزیم سال دا ایداری کرکوک لو گرفتار رزگاریم کات. حلقه و دازیز کانالی آسمانی کرکوک.